خەڵتەکە کورەویە. 120 130 ئەڕۆشتم، بەڵام کە نزیک بوومەوە stop م کرد. بە ناوی خوای گەورە میهرەبان. ئیدی لیمادی دایک بە باش شتێکی بۆ بکرم وتم باشە باوکە گیان قەت هەتا نەمەزانی سوپرای چیە بە چارەکێ تا فێر. ئینسانیە تراژیدیە کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ خۆی بلێ وەزعمان خراپە. چ باوکە من ئەسڵەن سەیرێکم خۆی بخەتە جڵتێکە بە قوڕان ئەمە 20 ژنی هەلا هەلا بێ 150 لێت داوە. دوو سێ. هەموو ساڵێ بە خۆشی، هەموو ساڵێ بە خۆشی، هەموو ساڵێ بە خۆشی. گەرمەسات دووشەممە کاتژمێر 9.